بۆ خرابوونی تەندروستیانەوە سێ بەرکەوتووی کیمیایی هەڵەبجاروانی نەخۆشخانەی سلێمانی کران ئەندامێکی دەستەی باڵای کۆمەڵی قوربانانی کیمیابەرانی هەڵەبجەش دەڵێت بەهۆی کەمتەرخەمی حکومەتەوە دۆخی برینداران تا دێت خراپتر دەبێت بۆ ئەوەی تێکچوونی باری تەندروستیانەوە سێ بەرکەوتووی چەکی کیمیایی هەڵەبجاروانی نەخۆشخانەی سلێمانی کران لەو بارەیەوە ئەندامێکی دەستەی باڵای کۆمەڵی قوربانانی کیمیابەرانی هەڵەبجە بەکێننی ڕاگەیاند بۆ ئەوەی کەمتەرخەمی حکومەت و بەرپرسان ماوەی 8 ساڵە نەخۆشخانەی چارەسەری بەرکەوتوانی کیمیایی تەواو نەکراوە بۆ ئەوەی بریندارانی تێدا چارەسەر بکرێن و دەژڵێت بەرکەوتوانی چەکی کیمیایی ڕۆژ بە ڕۆژ دۆخیان خراپتر دەبێت و بۆ ئەوەی خرابوونی باری تەندروستیشیانەوە سێ بەرکەوتەی چەکی کیمیایی ڕەوانی نەخۆشخانەی سلێمانی کراون و لەژێر چاودێری پزیشکیدان ژمارەی ئەو بەرکەوتوانی پێویستیان بە چارەسەرە 970 بەرکەوتووی چەکی کیمیاییە و تا ئێستاش 90 بریندار گیانیان لەدەستداوە و ژمارەیەکیشان باری تەندروستیان ناجێگیرە ماوەی 25 ساڵی ڕابردوو حکومەتدارەتی حکومەتی هەرێمی کوردستانە بێ بەرنامەی وای کردووە کە ڕۆژ بە ڕۆژ ڕەوشی برینارانی چەکی کیمیایی بەرەو خراپتر ئەڕوا و ئێستاش لە چەند ڕۆژی ڕابردووە سیان لەو برینارانە ڕەوانەی خەستخانەکانی سلێمانی کران و ئێستا لە ژێر چاودێری دکتۆران ئەبوایە ماوەی چەند ساڵی ڕابردوو کە ئەم خەستخانەی لە پشمانەوە یەکە ماوەی 8 ساڵە بەردی بناغی دانراوە ئەبوایە بکرایە بە سەنتەرێک بۆ برینارانی چەکی کیمیاوی و کەسانی پسپۆر بەهاتنایە لە دەرەوە لە ئەڵمانیاوە لە ئێرانەوە دکتۆریان بێنایە حکومەتی هەرێمی کوردستان دکتۆری بێنایە بۆ ئەوەی کە چارەسەری ئەو برینارانی چەکی کیمیاوی لەم خەستخانەی بکات بەداخەوە خەستخانەکەی بیناکەی تەواو بووە بەڵام تا ئێستا تەجهیز نەکراوە و هیچ بەرنامەیەکیش نابینیم کە تەجهیز بکرێ و ئەو برینارانی تیا چارەسەر بکرێ و بەهۆی ئەو بارودۆخەوە کە ڕووی کردووەتە هەرێمی کوردستان و بێبەرنامەیی حکومەتی هەرێمی کوردستان لە ڕابردوودا تا ئێستا 90 کەس لەو برینارانی چەکی کیمیاوی جانیان سپاردوو.